هۆشمەندم کاتە دباش یعنی ئەوان دیانەی لێ کۆمونەوەی دایسە باس لە چی بکەن لە کاتێکداکە شەشلایەنەکە بە دیاریکرایی لە پارێزگای سلێمانی ڕوویان لەوانە و زۆرتر باس لەوە دەکەن کە یەکێتی نیشتمانی کوردستان ڕەنگە بڵێن بە شێوەیەك لە شێوەکان ساختەکاری کردبێ لە هەڵبژاردنەکاندا ئەوان دیان هەوێ چ وەڵامێك بەم لایەنانە بدەنەوە لەم کۆبوونەوەیاندا تروسکەم کاتت باش مەکتتەبی سیاسی یەکێتی نیشتمانی کوردستان لە کۆبوونەوە نیە بەڵکو چوار نوێنەری وڵاتان لەگەڵ نوێنەری نوتەیەکتوەکان لە هاتنەتە مەکتتەبی سیاسی یەکێتی نیشتمانی کوردستان لەگەڵ لێپرسای پەیوەندێگشتەکان یەکێتی نیشتمانی کوردستان کۆبوونەتەوە ئەمە هەواڵەکە بەو شێوازەیە کۆبوونەتەوە لەبارەی ئەو پێشتریش بە پێوەزانیانەمە بزوتنەوەی گۆڕان نامەیەکی ئاراستەی نوێنەر و کنسۆڵی زۆربەی وڵاتانی هەرێمی کوردستان کردووە کە لەو نامەیە ناوەڕۆکەکەی ئاماژە بۆ دەکات کە گوایە یەکێتی نیشتمانی کوردستان بەنیازە لە ڕووی سەربازی و هێرشیان بکاتە سەر ئەوان داوایان کردووە کەوا لەم هەوڵەی یەکێتی نیشتمانی کوردستان ئەم بەپێ ئەو نامەیە کە ناردیانە بۆ نەتەوەی گرتوەکان بۆ یەکێتی ئەوروپا بۆ زۆربەی نوێنەری وڵاتان کە لە هەرێمی کوردستان هەن ئاماژەیان بۆ داوە کەوا یەکێتی بەنیازی لە ڕووی هێزی سەربازیەوە هێرش بکاتە سەر زوتنەوەی گۆڕان و نمونەی شەوی دوازدەی پێنجشیان لە نامەکەیاندا هێناوەتەوە بۆ نوێنەر و کنسوڵی وڵاتان ئەوانیش مەکتتەبی سیاسی یەکێتی نیشتمانی کوردستانیش دوێنێ لە بەیاننامەیەکدا ئەوەی ڕەت کردەوە کەوا یەکێتی هیچ کە نیازێک هێبێت لەو جۆرە بەیاننامانەی کە بزوتنەوەی گۆڕان نەردیە لەو جۆرە هەوڵانەی کە گوایە باز دەکرێت یەکێتی هەوڵ دەدات کەوا لە ڕووی سەربازیەوە هێرش بکاتە سەر بزوتنەوەی گۆڕان ئەمڕۆ یەکێتی بەوەی کەوا ناوەڕۆکی ئەو نامەی بستنەوەی گۆڕان هەم ڕەت بکاتەوە هەمیش بۆچوونی یەکێتی نیشتمانی کوردستانیان لەبارەی ئەو نامەیەوە و داهاتووی پەیوەندیەکانی عێراق و هەرێمی کوردستان بدات ئەوەی کە ئێستا لێرە ئامادەیە هەرێک لە کنسوڵی فەڵەستینە کۆیتە هەنگاریایە و نوێنەری نەتەوەی گرتوەکانیشە کۆبوونەوەکە دەستی پێکردووە یەکێتی نیشتمانی کوردستان لێرە بە وردی گفتوگۆیان لەگەڵ دەکات کەوا ئەو نامەیە ڕەت دەکەنەوە کە هیچ نیازێکی وایە نییە کە لە ڕووی سەربازی کە سەر بزوتنەوەی گۆڕانی هەر لایەنێکی دیکە دڵنیاییش دەدەن کەوا هیچ بەرنامێکی لەو شێوەیان نییە و ناشبێت دوشتەوەی دیکەش دوای داهاتووی پەیوەندیەکانی هولێر و بەغدا گفتوگۆی لەسەر دەکەن کەوا یەکێتی بۆچوون یەکێتی نیشتمانی کوردستان چۆن دەبێ بۆ حکومەتی داهاتوو و تەوەرێکی دیکەش لەبارەی ئەو قسانەی کە شەژلایەنەکە ئاماژە بۆ دەکەن کەوا لە سنووری پارێزگای سلێمانی و شوێنەکانی دیکەش ساختەکارێکی زۆر بەرچاو کراوە ئەمە وای کردووە کە دەنگی ئەو لایەنانە نەمێنێت یەکێتی نیشتمانی کوردستان هەم لەبارەی ئەو ئامێرانەی کەوا ڕۆژی هەڵبژاردن بەکاراتون بۆ دەنگدان ڕوونکردنەوەیان دەدات هەیە کەوا ئەم ئامێرانە چۆنیشیان کردووە یەکێتی نیشتمانی کوردستان لەو ساختەکاریە بێبەریە و ئەوەی زۆرتر گفتوگۆی لەسەر دەکرێت وەکو دووبارەی بکەمەوە زیاترەوەی کەوا یەکێتی نیشتمانی کوردستان با نوێنەر و کنسوڵی وڵاتان دەڵێت کەوا ئەوان هیچ مەبەستێکی هێرشکردنیان نییە و ئەوەی وتراوە لە لایەنێکی بزوتنەوەی گۆڕانەوە ئەسڵ و ئەساسی نییە ئەمە زیاتر گفتوگۆکانیان دەبێت لەسەر ئەو دواتریش بڕیارە مەکتتەبی سیاسی و وتەبێژەکەیان کە سەعدی ئەحمەد پیرە هەموو وتەبێژەوەم لێپرسای پەیوەندیگشتەکانی یەکێتی نیشتمانی کوردستانیشە کە ئێستا لە کۆبوونەوە لەگەڵ ئەو چوار نوێنەری وڵاتانە لێرە کۆنگریکی ڕۆژنامە بکات هەم ناوەڕێکی کۆبنەکەیان لەگەڵ کنسوڵ و نوێنەری وڵاتان بخاتەڕ و هەمیش دووبارە دوێنێ کە بەیاننامەیەکیانە بۆ ڕەتی بکەنەوە کەوا یەکێتی نیشتمانی کوردستان هیچ هێرشێکی نەکردێتە سەر گردی زەرگەتەوە بەنیازنیە هیچ هێرشێکیان بکاتە سەر ئەمە لە کاتێکدایە کە لە شەوی دوازدە لەسەر پێنج هێزێکی چەکدار هێرشیان کردە سەر مەکۆی سەرەکی بزوتنەوەی گۆڕان و ئەمەش وای لە هات کە ئەمڕۆژ ئەندامێکی جواتی ئەو حزبە ئاماژە بۆ بکات کەوا ئەو هێرشە لەلایەن ئەندامێکی مەکتتەبی سیاسی یەکێتیەوە بووە و ئەوان بەڵگەیان هەیە ئەو هەموو شتێکیان لایە و بەهۆی ئەمەشەوە ئامادە نین گفتوگۆ لەگەڵ یەکێتی نیشتمانی کوردستاندا بکەن هەتاوەکو هەم داوای لێبوردن نەکەن و هەمیش بەتەواوەتی ئەو کەسانە سزا بدەن کە هێرشیان کردوەتە سەری و ئەمە لە کاتێکدا یەکێتی لە دوێنێش لە کۆنگری لە بەیاننامەیەکدا ڕەتی کردووە کە هیچ هێرشێکیان کردوێتە سەر هیچ لایەنێکی سیاسی و بەنیازی هیچ هێرشێکی شەبن بکەنە سەر هیچ لایەنێکی سیاسی لە ڕووی سەربازیەوە خۆت ئاماژەت پێدا هۆشمەندێکێتی لەگەڵ نوێنەرانی وڵاتان تاوتوێ دەرەنجامی هەڵبژاردنەکان دەکات ئێستا لە کۆبوونەوەدان بێگومان چاوەڕوانی کۆنگرە ڕۆژنامەوانەکەیان دەبین سپاس بە زانیارەکانت هۆشمەند سادق لە هەولێرەوە